لە حەدیثی صحیحی پێغەمبەر هاتووە صلی اللە علیه وسلم پێغەمبەری خوا ئەفەرمێ مقسطون لە ڕۆژی قیامەتا مینبەری تایبەتیان هەیە، دوانگەی تایبەتی خۆیانیان هەیە لە ڕۆژی قیامەتا لای خوای پەروەردگار. کێن ئەوانەی کەوا ئەو مقسطونن؟ ئەوانەن کەوا عەدالەت ئەکەن، دادوەرن لە هەموو حوکمێکیانا لەگەڵ ئەوانەیا کە لە ژێردەسیانیان. مقسطون ئەوانەن کە عەدالەت ئەجولێنەوە، دادوەرن، ئەویش ئەوەیە کە وەکو پێناسە کراوە، اعطاء المرء ما له واخذ ما علیه، ئەوەیە هەر کەسێ چی حەقێکی هەیە پێی بدەی و چی حەقێکیشی لەلایە لێی بسێنی. زۆر موهیمە. ئیسە تۆ بۆ نمونە لە ژێردەستا کێ هەیە، کێ چاوی لە تۆیە و چاوی لە دەستی تۆیە، ئیتر تۆ ئەبێ بەرامبەری بە عەدالەت بکەی، ئیتر ئەگۆڕێ لە کەسێکی کەسێک کەوا تەنها خێزانێکی هەیە لەلای، فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە عایلەیەکی گەورەی هەیە، فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە ڕەئیس عەشرەتێکە، فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە محافزی شارێکە، فەرقی هەیە لەگەڵ کەسێکا کە ڕەئیسی وڵاتێکە. تەبعەن خوای تەعالا لە قورئانی پیرۆزا زۆر جەختی لەسەر ئەوە کردووە کە کە پێغەمبەرەکان حەتتا بە پێغەمبەرەکانیش یا داوود خوای تەعالا ئەفەرمێ ئەی داود انا جعلناک خلیفە فی الارض فاحکم بین الناس بالعدل. ئێمە تۆمان کردۆتە سەرکردە و کاربەدەست لەسەر زەوییا بە عەدالەت لە نێوانی خەڵکیا حوکم بکە و ئێمەی موسڵمانیش وإذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل ئەگەر ئێوە داوەریتان کرد لە نێوانی خەڵکیا پێویستە دادوەرانە بن لە حوکم و لە بڕیارەکانتانا. یەکێک لە ناوەکانی خوای پەروەردگار العدل ە یەعنی یەکێک لە ناوە جوانەکانی خوا لە سیفاتەکانی خوای گەورە ئەوەیە کە خوای تەعالا عادلە زوڵم لە کەس ناکا بۆیە زوڵمیشی لە نێوان هەموو خەڵکیا حەرام کردووە. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.